بنيرن ادي سوريا وكبري نامينا زفيج ورا بيش يعني داويل سوريا مركزي نافندي هات ادي حرتشت ند دست شامي دا بوي دما بيشتا يعني د سوريا نودا ادي سوريا بعسيان وسوريا اسد نما بري مثلا بري يعني بر بترس بحثا فدرالي دا تكرن يعني حركسي زيدا بحثا فدرالي نذكر قال لك فورمولين دنجي راد ديتن نهاب اوي كاشكره بدنجكي بلند دي خواستن كو سوريا ببا ولاتكي فدرال مثلا مجارك جوارا قوتبو هفالي الميين لأمريكا دنجي ودقينن ليفاقرا هري بلند لجيهاني مثلا ريفابري روداوي لواشنطن ديار كردة لكونغرس أمريكا بو بيواندين وي لقال عندهم كونغرس باشن أو بخوجي روجامافاني كي زيركا جي كونغرسمان مارلين ستوسمان برسكر هون پیش روژا کردان پیش روژا سوری چاوا دبینن اندام کنگرس امریکا ستوسمان جدیار کرد را گوت کرد و دروزی هف پیمان دمدریجن امریکانه و او پشتگیریا سیستم که فدرالی جبو سوری دکن کنگرسمان فرنچ هیل جی دبیجه پشتی 10 سال جه ایشا دبن دستلات مالباتا اسد ده جبو همون پیکاتین سوری دمک گرینگه جبو سوریا که آزاد لهف بجفن و بهفره چاره سریه که ببینن سەرۆکی کاتی سووریا کە لە واشنگتن بوو بێجگە لە دۆناڵد ترامپ سەرۆکی ئەمریکا و بەرپرسانی دیکەی حکوومەت لەگەڵ ژمارەیەک ئەندامی کۆنگرێسی ئەمریکاش کۆبووە بەشێکی کۆبنەوەکانیشی بۆ ئەوە بوون ئەندامانی کۆنگرێس ڕازی بکات بە شێوەیەکی یەکجاری سزاکان لەسەر وڵاتەکەی لابدە یەکێک لەو ئەندامانەی کۆنگرێس کە لەگەڵ سەرۆکی کاتی سووریا لە واشنگتن کۆبووە کۆنگرێسمان مارلین ستوتسمان بوو کە ئەندامی کۆماریەکان و سەربا پارتەکەی دۆناڵد ترامپە کۆنگرێسمان مارلین بۆ چوونی وایە ئەمریکا نابێت کورد و دۆستەکانی دیکەی لە سووریا لەبیر بکات و بەڵکو پێویستە پشتیوانی لە سیستمی فیدراڵی بۆ کورد لە سووریا بکرێت دەشڵێت لەگەڵ سەرۆکی کاتی سووریا کۆبووەتەوە نیگەرانیەکانی خۆی سەبارەت بە مافی کورد و کەمایەتەکانی دیکەی سووریا پێگەیاندووە Kurds have been allies of the United States for a long time, and they are our friends. كرد دمك دريج هفالبندن أمريكاينا أو دوستين منا هروها درزيجي لباشور سوريا دوستين منا أم بدرزين إسرائيل رجي دوستن جبروية كي جرينجا كو سروك و قانون خباطا كرد و درزيان آجبوي ولاتي ناس بكن از دوي باوريه دما كو دوي لسوريا سيستما كفدرال هبا كو كرد قاربن ريفبريا هرم آن نافچه و خوابكن لي دوي ببن بشك جو سوريا و دبن آلا سوريا دبن سيستما فدرالي لفر لأمريكا جالكي باش كار كريا Under the Syrian flag, and so federalism works here in the United States very well. کۆنگرێسمان مارلین ستوتسمان بەتەنیا ئەندامی کۆنگرێس نییە کە و بۆ چونەی هەیە و نیگەرانی پرسی پێکاتەکانی سووریا بەڵکو بەشێکی زۆری ئەندامانی دیکەی کۆنگرێسیش هاوبۆچوونن بە هەستیاریەوە سیر ڕەفتارەکانی حکوومەتی ئێستای سووریا دەکەن و پێیان وایە هێشتا لە تاقیکردنەوەی ئەمریکا دەرنەچووە پێویستە لابردنی سزاکانیش بە شێوەی مەرجدار بن کۆنگرێسمان فرەنچ هیل کە سەرۆکی لیژنەی داراییە لە کۆنگرێس کۆماریە و هەروەها سەرۆکی گروپی دۆستایەتی ئەمریکا سووریاشە داوا لە دۆناڵد ترامپ دەکات لە مامەڵەکردنیدا لەگەڵ دیمەشق هەمیشە مافی کورد و کەمایەتەکانی دیکەی سووریا لەبیر بێت پێویستە سووریا وڵاتی هەموو پێکاتەکان بێت نەک بەتەنیا یەک گروپ Ez di derbarê Sûriyê de geş bînim. Ez hêvîdarim Serok Trump her dem ev yek bi bîra wî de be ku pêwîst e kêmaniyên olî li wî welatî parastî bin. Di heman demê de piştrast be ku wê bibe welatekî pirreng proseyeke vekirî li ber çavan bêgirtin. Bi taybetî jî ji pêgeha Kurdan li Rojhilatê Firatê her wiha hemû komên dinên li Sûriyê bi hev re bikarin hikûmeteke hevpemaniyê pêk bînin ku tê de berpirsiyatiya wana hevbe ji bo asayişa xelkê Sûriyê hebe. Rê bidin ku xelkê Sûriyê vegerin ser malên xwe li gundan. Di heman demê de hevsengiyê jî li gel rastiya pêwîstiya hebûna we berhênana rasterast a biyanî çêbikin ku tu guman tê de nîne Amerîka dê roleke giring di wê çarçoveyê de bilîze. سەرۆکی کاتی سووریا ئەم هەفتەیە وەک یەکەمین سەرۆکی سووریا لە دوای جەنگی دووەمی جیهانیەوە پێی نایە کۆشکی سپی و لەگەڵ دۆناڵد ترامپ سەرۆکی ئەمریکا کۆبووە کۆشکی سپی پشتیوانی خۆی بۆ داهاتوویەکی باشتری سووریا دووپات کردەوە بەڵام بێجگە لەو پشتیوانیە چاوەڕوانی زۆریشیان لە حکوومەتی سووریا هەیە سەردانەکەی سەرۆکی سووریا بۆ کۆشکی سپی زۆر کەس بە سەرکەوتنیشی گەورەیان لێکدایەوە بەڵام ئەو نەیتوانی هەموو ئەو شتانە بەدەست بێنێت کە بۆ یاد بووە واشنگتن بەتایبەتیش
لابردنی سزاکانی قەیسەر بە یەکجاری لەلایەن کۆنگرێسی ئەمریکاوە تاوەکو ئێستاش بەشێکی ئەندامانی کۆنگرێس لەگەڵەوەدان ئەگەر بێت ئەو سزانە لابدرێن ئەبێت بە شێوازی مەرجدار بن و هێشتا متمانێ 100% بە حکومەتەکەی کاتی سووریا ناکەن دیار کوردە ڕوودا و واشنگتن